بەکار هێنانی نێرگەلەی ئەلکترۆنی یاخود جگەرەی ئەلکترۆنی کە ئێستا زۆر بەربڵاووە لە هەرێمی کوردستان بەتایبەتی ئەنی لە شارەکان محافظەکان. ئێمە کە خۆمان بە نوێنەری خەڵکی هەولێر و مەڵبەندی هەولێری کۆمەڵی دادگەری خۆی بە نوێنەری خەڵکی هەولێر دەزانێ، بە پێویستمان دەزانی کەم داواکاریە بەرزکەینەوە کە ناکرێ نێرگەلی ئەلکترۆنی لە هەموو فرۆشگایەک لە هەموو دوکانێک هەموو منداڵێکی خوارتەمەن 18 ساڵ وەکو چۆن دەچێ کێکێک دەکڕێت جپسێک دەکڕێ نێرگەلێکی ئەلکترۆنیش بکڕێ و دەستی پێی بگە. بۆیە داوامان کرد هەم ڕێکلام بۆ کردنی لەلایەن ڤاینەرەکان قەدەغە بکرێ بە پێی یاسای ڕێکلامی بازرگانی کە لە ساڵی 2020 دەرمان کرد لە پەرلەمانی کوردستان، و هەم فرۆشتنیشی بەو شێوازە ڕەهاییە کە منداڵی خوارتەمەن 18 ساڵ بەدەر لە یاسا دەچێ دەیکڕێ و پارەی پێو چۆن بکو باسم کرد کێکێک دەکڕێ نێرگەلەیەک دەکڕێ. داواکاری گشتی نووسراوەکەی ئێمەی بەرز کردوەتەوە لەڕێی داوای مافی گشتی ئێمە وەڵام دراوینەوە کە ئەم بابەتە لەلایەن پارێزگاری هەولێرەوە چارەسەر کرا، و هەروەها پارێزگار بڕیاری داوە کە نێرگەلەی ئەلکترۆنی قەدەغە بکرێت لە سەرجەم فرۆشگایەکان نەفرۆشرێت. ئەمە ئەنجامەکەی بوو کە بەڕاستی خۆشحاڵی کردین، چونکە هەر کارێک ئینسان دەیکا پێخۆشە ئەنجامەکەی ببینێ. و بابەتی دووەم ئەوە بوو کە شوێنەکانی مەساج ئێستا زیاتر بۆ مەبەستی تر بەکاردێن، و ئەوەش وەکو وەڵام ئێمە وەرمانگرتۆتەوە لەلایەن داواکاری گشتی کە ئەمە کاریان لەسەر کردووە، نووسراویان ئاراستەی قایمقامی هەولێر کردووە کە هەر جێگایەکی مەساج بۆ مەبەستی تر بەکاردەهێنرێ یاخود بۆ کاری نەشیاو بەدڕەوشتی بەکاردەهێنرێ دەست بەجێ ڕێکاری یاسایی و هەروەها ڕێکاری تونند بگرێتە بێر. دەستخۆشی لە داواکاری گشتی دەکەن کە ئەو پرسانەی پەیوەستە ڕاستە و خۆ بە کۆمەڵگەمان و هەروەها خۆڕەوشتی کۆمەڵگەمان ئەوان کاریان لەسەر کردووە. سوپاسی دەکەین.